ئەوە هەمووی شەهیدە لە پێناو خوای رب العالمین بۆیە ئەگەر کار بگاتە کاری ئەوەی بیانەوێ زەویمان عاردمان ناموسمان داگیر بکەین ئامادەینە ئێمە پێش هەموو کەسێک بە ڕۆح و بە گیانی خۆمان خۆمان قوربانی بکەین هەر کەسێک کە موسڵمان بوو ئیماندار بوو لەسەر خاک و وڵاتی خۆی بکوژرێتن ئەوە شەهیدە هەر کوردێک کە موسڵمانە بەرگری لە خاک و وڵاتی خۆی ئەکاتن کە الحمدللە میللەتی کورد زۆرینەی موسڵمان و ئیماندارە پلەی شەهادەتی هەیە بە نەسی حەدیسی پێغەمبەری خوا علیە سڵات وسلام. مامۆستا کورد بە بەراز لە قەڵەم دەدەن قسە چیە لەسەر ئەمە ئیسلام ڕێگەی بەوە نەداوە کە ئەو قسانە بکەن؟ ئیسلام بە هیچ شێوەیەک ڕێگەی نەداوە لا فرق بین عرب ولا عجم ولا ابیض ولا اسود الا بالتقوی جیاوازی نیە لە نێوان ڕەشپێست سپیپێست عەڕەب غەیرە عەڕەب غەیرە عەڕەب واتە هەموو دەوڵەتەکان و زمانەکانی دنیا ئەگریتەوە ئیلا بە تەقوا بە چاکەکاریە بۆیە ئێمە وەکو ئەوان ئاست نزم نینە بەڵام بەو ئایەتە وەڵامیان ئەدەینەوە اولئک کالانعام بل هم اضل هەندێک کەس هەیە لە حەیوان دڕندەترە وە لە حەیوان خراترە بەڵکم حەیوان زۆر لەوان باشترن. بڕین لە ئیسلامدا هەیە؟ لە ئاینی پیرۆزی ئیسلام بە هیچ شێوەیەک غەدر و زوڵم قبوڵ نییە جا بەرامبەر هەر میللەتێک لە ژێر هەر ناوێک بۆیە خوای رب العالمین ئاگادارمان ئەکاتەوە کە ئێمە بە هیچ شێوەیەک نەک زوڵم نەکەین نزیکی زاڵمانیش نەکەوینەوە.